سلام خواهی گروتانه به عزیزان بخیر برو با ویدیوی که در کانالی اولاته که یا خود هولاته که هر بمانه ای سلاو تک ده خوش روستان پیش روی دست به ویدیو گفت کم زور سپاس اندکم براستی که لایکی ویدیو کلیب میکن با ویدیوی زخم براستی که تنها موبایل کم پیدا نسرم بد سل با 15,000 او همون تایمون دی باشه لخودایی که لیویدیو که پیدا لانم بلام تکیه دعوه کرم نتران تا که تایی سری ویدیو کلیم که هم تک بومن و که تیگه ویدیو کش براسی سعی کردنی ویدیو که حتی کتای یارمتی چی گوریم دادن بایی حتی آکو بشی پاره لکنال کب کنیم زوزو سپاس نکم اگر لایک چی ویدیو کردیم میکن و اگر بینیر چی نوی پشتان سابسکرایب نکردی راسو خود سابسکرایب و زنگولا کب کول کلنیا با ویدیو بابتی زور لسر موبایل لبینیم بشوار چی دیواز بوی با دور دلیشتری نکینه و بابتر ناروشی ویدیو که خوش رویستم خود تر نظرن موبایلی هجدن نکردوستن به شوازشی بابلین گشتی زور بنا بانگا یا بابلین دعوه کاری چی زور زوری لسره یعنی ما هم براسی بید دکینه و آیت موبایلی چی هجدن مکرین باشا آیا باشتی موبایلی هجدن چی زوری که ایتر خود تر نظرن حتی دوائی که ایم بسیاری موبایلی هجدن نکین بلا من اگه سپیتا مبله موبایلی تن پیدا نسیرم بچل هزار شاشه امولی ده و کامیره با 4K ریکورده که و با یعنی کردنیش زور باشه لطاو خوی لهموش تکانه باشه و کامیره یکی زور باشی هیه تنان خیلی چله با 15,000 بس شاشه امولی دکی زور بیش تکانه تر دینه امیش موبایل که براستی نه یکی زور دور دریجی هیه و نه یکی کردکریاوی هیه اما موبایلش نوکی بدی تیر لیه ایسوس زنفون VV520KL بلام نه کوز کرایوکی ایسوس زنفونی وی او به خودتان اگر با کوز کرایوی به خودتان سرچ دان کریان نوشیدن ل گوگل یعنی هر شوری که نه موبایل کا تان نوشی سره تا دیزاین موبایل کا تو بینی براتی دیزاین چی زور کلاسیکی هه یعنی دیزاین چی مدرن نه نیه وره بیر دی تو دنا 40,000 با موبایل کا ددی نک بابلن سه ورقه او تو ورقه پی ورقه ل کو تایش پی تان لرم که موبایل کا تان چو مدس کوي یعنی هاو کرچی او بینان دکم که براسی تو موبایل که هم بدست کرده طبعا سرده پیش روی ایه موبایل که دجا آوه نخیر موبایل که دجا آوه نیه بخوتون دیزینه کشی براسی کلاسی که بلا هم دیزینه چی جوان خود دگریه او باولین شکل اومه گیدن چون که او موبایل نیه که دیزینه کلاسی که منو قرار یک شخص خوب همیان پی جوانه او موبایل که دبل سیم کارت هیچ کشه ای چی نیه هرچی در برای شاشکی تی براستی کشتا چی زودو سندرا چی شتیده اما برای شاشکی امولی ده و بابلین قباری شاشه موبایل که بریتیر لی 5.2 اینچ و ریزولوشن نکی 1080x1920 پیکسل و فول اچ دی فول اچ دی پلاس نیا بلکه فول اچ دی او مادی که شاشه که در پارزه بیلیتر لگوری لگلاسی سی که براستی اوش عیبی نیه با موبایل تنها بس ده زر بی تنها شاشه که امولی ده در توانین بلین زور به هر موبایل که سال 2021 دینه که در سوری یک ورقه و نیون بلام شاشه که این LCD با نمونه موبایلش یک ریال می سی 25 که زور ریک نمی دروی بوده کری شارژه که LCD اما شارژه که AMOLED که تنها نرخی تلبه 15,000 و لهموی برتر او موبایل PPI که پیکسل که و تا لحل اینجا چی او موبایل 424 دانه پیکسل یا PPI ایت پیدا بخشی لبر تلوری که تو سری فلم یا سری هشتی بکی شارژه که نرحت نکه یعنی کویتا چی برش دیه که تو سری فلم یا سری گوران یا سری هشت دهی که موبایل که بخود به چای خود دیبینی لروی پلاتفورم و دوان که تک که موبایل که لپاکت حل بسرنی اندرویدی حوتی لسره و ایستا برز دکه تو بو اندرویدی نو و نازم اندرویدی دی پیدگه یا نه برام اندرویدی نوش هیچ کشه چی نیه نفری و حتی استا موبایل بکردنی اندرویدی دی پیدگه ایشتیه برام موبایل که شاشه LCD او کسانه که شاشه امولیدی هم بکاری نبی دزان کسان فرقی لگه شاشه LCD اینجا او موبایل که اوتم اندرویدی بابل لین نوی لبو حاتیه و اندرویدی بو نمونه ده نازم براسی لبو حاتیه نه و روکاری ZUI3 یا ZUI3 بکردنه که روکاری دوتان بله باشه نزور خرابه بابل لین نزور زور باشه برا ممنه اونده و چیپی موبایل کش سنادراغونی 820 و چوارده نرمه داره طبعا او سنادراغونه هم چیپ زور باشه لبو نرخی یعنی پابجی به اسایی پیدا کرد زودر به اسایی و زودر به شیشه با یعنی کردن و اشتانه چون که چوارده نرم متر عیبی نیه لعاستی خوی با موبایل که 2017 در شو بی و تنان نرخی 40,000 بی لبی اول دیگ دیگ کنه و برای برادم که من دارم اوها نه به تو بلای اول چی ایو موبایل من پیدا لیم موبایل که نرخی 15,000 یعنی خوالا و کم در چی دو یعنی بای لاروی پلاتفورم و براستی منو کورای شخص خون بیچشه و تو علی با خود کاری منتاجشی بیبکی و تو کسی چی حتی یوتیوب اگر دبنی اتوانی با خود
کاری مونتاژیش پێبکەی بە ئاسایی، یعنی بەڕاستی و هاوکارێکی گەورەی تۆ دەکا ئەگەر بتوێ بۆ خۆت کاری مونتاژ بە مۆبایلش بکەی. لەوەشی میموری تەمام بیرگەی درێژی بەرز دەکەیتەوە و بیرگەی ناوەشیشی 32 گیگابایتی بەرزە و ڕامی 4 گیگابایتەوە، تەوە تەنها یەک دۆت بیرگەی بەرزە ئاویسەرا 32 گیگابایتە. تەمام کامێرەکەی بەڕاستی ئەوە کە 32 سەمەرەیە ئەتوانی ڤیدیۆ بە 4K تۆمارکەی، تەمام لە دووەوە یەک کامێرە لە خۆت دەگری، ئەویش بە 23 دانە مێگاپیکسڵ. ئەوەی کە سەرنجڕاکێشە لە مۆبایلی قەباری هەر پیکسڵێکی 1 مایکرۆمەترەوە، تا 0.8 مایکرۆمەتر نیە، 0.7 مایکرۆمەترش نیە، قەباری هەر پیکسڵێکی 1 مایکرۆمەترە کە بەڕاستیەوە زۆر زۆر گرنگە و لە هەمووی سەیدتر و لە هەمووی باشتر لە ناو کامێراکە OIS-یش لە خۆ دەگری کە بەڕاستی ئەوە زۆر زۆر باشە. و کامێرای سێلفیەکەی 8 دانە مێگاپیکسڵە، ڤیدیۆ تۆمارکردن بە کامێرای سێلفی بە ئەتوانی بڵێم فول HD CFPS و کامێرای سێلفیەکەی پانۆراماش لە خۆ دەگری کە بەڕاستی زۆر باشە. ئۆکوڕای شەخس خۆ مەسەڵەن نەشتەکی زۆر نوێ نیە، بەڵام بۆ مۆبایلێک بۆ نرخە هەیوی نەشتەکی باشە. بەڵام ئەوەی کە گرنگە ئایا مۆبایلەکە شوێنی هیتفۆنی ماوەیاندا، بەڵێ بێگومان مۆبایلەکە شوێنی هیتفۆنی ماوە. پەنجەمۆری مۆبایلەکەش خۆتان کە دیزاینی مۆبایلەکەتان بینی بێ، ئەم مۆبایلە دوگمەی هەیە وەکو ئایفۆنە کلاسیکە، کەواتە پەنجەمۆرەکە لەسەر دوگمەکەیە، لەسەر هۆم بەتنەکەیە کە زۆر باشە بەڕاستی. ئێمە هەومان لەگەڵ وشە لێ ڕاهاتیە بەری ئەمە هەومان زۆربان ئایفۆنە بەکاری نایە پێشترێ بۆیە وەکو ئایفۆن وەکو ئایفۆنە کۆنەکان پەنجەمۆری لەسەر ئەو دوگمەیە کە لە پێشەوە هەیەتی کە بەڕاستی پەنجەمۆرێکی خێرایە و بێ مشکیلێ. باتری مۆبایلەکە 3000 ملی ئەمپێرە و هێزی شانکەرەوەکەی 18 واتە، واتە ئەگەر مۆبایل کوژرا بێتەوە لە شان بەستی و 7 خولەک لە 0 دەگاتە 100 شخصی، ئەوە زۆر باشە. خاڵی لاوازی ئەم مۆبایلە پاتریەکەیەتی، لەبەرەوەی کە چیپەکەی 14 نانۆمەترە بەس پاتریەکەی خراپە. بەڵام ئێمە ناوی بەڕاستی بڵێن کە بەس دەبەرەوەی پاتری خراپە، ئێمە وڵای مۆبایلەکە شایانی کردین چونکە بەڕاستی شاشەی ئەمۆڵی زۆر زۆر سەرنجڕاکێشە. اینجا لەوانەیە بڵێن ئەلی باشە ئەو مۆبایل لەکوێیە. ڕاستی من ناتوانم مەسا شوێنەکەم پێبڵێم، بڵێم کاکە لەو شوێنە هەیە چونکە دەبێتە ڕیکلامکردنەوە، منش ئەو کارە ناکەم. بەڵام ئەو مۆبایلە زیاتر لە سلێمانی هەیە و بۆ ئەوەی کە بزانن لە چ شوێنەکەی ئەتوان بۆ خۆتان لە فەیسبووک لە سێرچ ناوی مۆبایلەکە بنووسن، کە من لە سەرەتای ڤیدیۆیەکە ناوەکەم بنووسێ، لە دیسکریپشنیش ناوەکەم بنووسێ، لە دیسکریپشنی ڤیدیۆیەکە ئەتوانم بنووسن فلان مۆبایل نرخ ئەو شتانە، یعنی لە ستیج فەیسبووکی فلان پیجت بۆ دەرێت ئەتوانی بە خۆت پەیوەندی بە پیجەکە بکەی، بەڵام مۆبایلەتی دەگمەنە چونکە بەڕاستی لە زۆر حاڵەتی نەماوە ئێستا، چونکە خەڵک داواکارێکی زۆر زۆری لەسەر کردیە، چونکە بەڕاستی مۆبایلە بەتر 50000 زۆر زۆر باشە. لەوانەیە شوێن هەبێ گرانتر بیرە، بەڵام من وەکوی کە خۆم بینی بێتم چ لە بۆ 50000ە. ئەگە هەتەیە لەهاتووی بەدارم لایکی ڤیدیۆیەکە لەبیر نەکەی و سەبسکرایبی کەڵانەکەش لەبیر نەکردبێ، زۆر خۆشحاڵ بووم بۆی کە ئێوە بینی ئێوە خۆشەویست بینەری ئەو ڤیدیۆی بوون. هەتاوەکو ڤیدیۆیشتر بەخوای بۆتان سپێرم. السلام عليكم ورحمة الله وبركاته. خواتنا نرغب خوافيس.